دەربارەی بایکۆتکردنا دامێ. بلا بهەڤ را تەماشا بکەین. بەبێ پسانەوە برەو بە ئەرکەکانتان ئەدەن، بەڵام ئەوە ئەقڵیەتی تەسکی ناکارامەیی حکوومەتە کە ناتوانێت بزانێت پاراستنی ڕۆحی هاوڵاتیان لە بەرەکانی جەنگ و لە ناو شارەکاندا بەهۆی کاری هاوبەشی پێشمەرگە و ناوەندی تەندروستییە. بەشداریکردنی تیمەکان لە بەرەکانی جەنگ و تیمارکردنی زامەکانی پێشمەرگە و پاراستنی ڕۆحی هاوڵاتیان ئەرکی ئەو ناوەندەیە. لەم ماوە دوورودرێژەی کە قەیرانەکان بەرۆکی هەرێمی گرتووە، چەندین جار بە نووسراو، بە پەیام، بە بەیاننامە لایەنە بەرپرسەکانمان ئاگادار کردووەتەوە کە ئێوە بەرپرسیارن لە قۆناغی داهاتووی ناڕەزایەکانی ناوەندی تەندروستی، بۆیە هەموو ڕێگایەکی مەدەنی و ڕێکخراوەیی دەگرینە بەر. یەکەم، بایکۆتی سەرتاسەری لە سەرجەم ناوەندەکانی تەندروستی ڕادەگەیەنین بێجگە لە فریاکەوتنەکان و شوێنە هەستیارەکان. لیستی مووچە ئاڕاستەی خەزێنەکان نەکرێت و وەکو هەڵوێستێک بەرامبەر بەو لیستەی حکومەت ڕایگەیاندووە، بڕینی بەناو پاشەکەوت و ئەژمارکردنی وەزارەتی تەندروستی هاوشێوەی وەزارەتی پێشمەرگە. ئەگەر لە ماوەیەکی زۆر نزیکدا هیچ وەڵامێکی ئەرێنی نەبوو، ئەوا لە سەرجەم ناوەندەکانی تەندروستیدا بە شوێنە گرنگەکانیشەوە بایکۆتی سەرتاسەری ڕادەگەیەنین. سەندیکا و ڕێکخراوەکانی ناوەندی تەندروستی لە شاری سلێمانی بە سەرجەم ڕەنگ و لایەنەکانەوە. زۆر سوپاس. ئەو ماوەیە چەنە کە داتان ناوە؟ ئەو ماوەیە کە ئێستا زۆر باشە بۆی ئەوە نەجوڵێن. عەفو، ئەو ماوەی کە دامان ناوە بە نیسبەت شوێنە ساردەکان ئێستاوە مانگرتن و بایکۆتکردن دەستی پێکرد، بەڵام بە نیسبەت شوێنە کتوپڕەکانەوە جارێ نادیارە. بەڕاستی بزانین هەڵوێستی لایەنی پەیوەندیدار چ وەزارەتی تەندروستی، وەزارەتی دارایی و ئەنجومەنی وەزیران بەرامبەر پزیشکان چۆنە بێ. بەڕاستی بە تایبەتی بە سەرجەم سەندیکاکان، ئێمە وەکو سەندیکای پزیشکان و برادەرانمان لە هەموو سەندیکاکانی تر، ئەم قەیرانە داراییە زۆر زۆر تاسیرێکی زۆر زۆری تێکردوون، بە تایبەتی پزیشکە گەنجەکانمان، چ لە پزیشکی نیشتەجێی خولا و پلەبەند، پزیشکی پلەبەند باڵا، نیشتەجێی باڵا، هەمان پسپۆڕەکانیش کە بەڕاستی هیچ سەرچاوەیەکی تریان نییە و چەند مانگێکە بەردەوامەیەن بە پرۆسەی دەوامکردنیان کە خۆشتان ئەبینن لە دەزگاکانی تردا بە هەموو شێوەیە مانگرتن هەبووە، تا ئێستا کەرتی تەندروستی مانگرتنی ڕانەگەیان و. زۆر باشە کاک دکتۆر، ئێوە لە بەیاننامەکە بە ناوی سەندیکاکانی پارێزەر تەندروستکارانەوە، ئایا ئەمە هەر سلێمانی یاخود هەولێریش ئەگرێتەوە؟ لەبەرئەوەی دەزانین هەر ناڕەزایەتیەک لە سلێمانی بێت دواجار ئەگەر نەچێتە هەولێر ئەو کاردانەوە گرنگەی نابێت، ئێوە چتان هەیە لەوبارەیەوە؟ ئەمەی ئەمڕۆ لە سلێمانی دەگوزەرێ، هاوشێوەی ئێمە هەمان شێوە لە کاتژمێر 10 لە بارەگای سەندیکای کارمەندان هەموو سەندیکاکانی ناوەندی تەندروستی بەلاغێکی هاوبەشیان ئاراستەی حکوومەت کردووە و داوای ڕەزامەندی پارێزگایان کردووە بۆی ڕۆژی سێشەممە لەبەردەم ئەنجوومەنی وەزیران خۆپیشاندان بکەن بە ڕەزامەندی پارێزگای هەولێر. لەبەرئەوەی ئەوەی کە ئێمە درکی پێ دەکەین، ئێمە هەموومان بەرپرسیارین بەرامبەر بە ڕۆحی هاوڵاتی، بەڵام حکوومەت هەست بە بەرپرسیارێتی ناکات، لەبەرئەوەی بە شێوەیەکی هەڕەمی دێتە خوارەوە، لە سەرەوە تا خوارەوە. ئێمە ماوەی 5 مانگە، 6 مانگە بەبێ ئەوەی کە مووچەمان وەرگرێ، بەبێ ئەوەی تاکە سەعاتێک مانگرتنمان ڕاگەیاندبێ، بەڵام ئەوەی کە هەستی پێ دەکەین حکوومەت زۆر نامەسئولانە هەڵوێست دەکات بەرامبەر بە وەزارەتی تەندروستی. هاوشێوەی ئێمە وەزارەتەکانی تر ئیستیسنایان بۆ کردووە، ئێمە نامانەوێ ئیستیسنا بە تەنها بۆ وەزارەتی سەحە بکرێت، بەڵکو فەرمانبەران ناکرێت بەم شێوەیە مامەڵەی لەگەڵ بکرێت، لەبەرئەوەی خەڵک متمانەی بە حکوومەت نەماوە، ئەوەی کە ئەوان دەیڵێن خەڵک باوەڕی پێ ناکات کە ئەم بڕە داراییە هەبێت و نەتوان قەیرانەکە چارەسەر کەن. کەواتە ئێوە بە فەرمی لە بەیانیەوە دەوامتان ڕاگرت؟ ئێمە لە شوێنەکان، لە ئەو ناوەندانەی کە هەستیار نین، لە بەیانیەوە دەوام لە هەموو موختەبەرات، لە هەموو شوێنەکان، لە هەموو خەستەخانە و مەڵبەندەکان، مەعادای شوێنە هەستیارەکان، کە ئەوەش بە فەرمانێکی سەندیکاکان لەگەڵ بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی شوێنە هەستاریەکان دیاری کراوە کە تەواری و ئیسعاف فەوری و خودەج و دەیلەزە و مەجموعەیە شوێنە emergency کە ناتوانین ئێمە لەبەرەوەی لەگەڵ ڕۆحی خەڵک معامەلە دەکەین ناتوانین شوێنەکان چۆڵ بکەین. تا چەند بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی ئاگاداری ئەمەی؟ ئەوڕۆ بەڕێوەبەری گشتی تەندروستی سلێمانی لەگەڵ ئێمە بووە، لەبەرەوەی چەندین جارە دانیشتنی لەگەڵ هەموومانا کردووە، داوای کردووە کە بە شێوەیەکی ئینسانانە مامەڵە لەگەڵ دۆخەکە بکەین، بەڵام ئێمە ئەویش لەگەڵ ئێمەیە، لەبەرئەوەی وەکو ئێمە مووچە وەردەگرێ، وەکو ئێمە کێشەی هەیە، بەڵام ناکرێ ئەمەی کە ئێمە هەستی پێ دەکەین چەند مانگێکە هەر پینە و پەڕۆ بووە، چارەسەرکردنی قەیرانەکان ئاڵۆزتر بووە، بەرەو تەقینەوە دەچێ، یانی پێویستی بە چارەسەرێکی بنەڕەتی هەیە نەوەکو بە شێوەیەکی کاتی چارەسەر بکرێت. بەڵێ کاک دکتۆر زۆربەی شوێنەکان مانیان گرتووە بۆ ماوەی 7 هەفتەیە بەڵێن دەرگای سلێمانی مانی گرتووە. یان چەندین شوێنی کە هەیە کە ماوەیەکی درێژە مانی گرتووە حکومەت وەڵامی نەداونەتەوە تا ئێستاش وەڵام نەدراونەتەوە ئێوە چەند ئەوەستن ئێوە ماوە درێژە ئەوەستن ئەگەر دوایەوە وەکو ئەوان وەڵامتان نەدرایەوە ڕای ئێوە سەبارەت بە دۆخی تەندروستی دۆخێکی جیاوازە ئێمە زۆر زۆر دانمان بە خۆمان ناگرت سەبارەت بە خزمەتگوزاریەکانمان بۆ تەندروستی لەبەرەوە هەموو کەسە زانێت کە تەندروستی جیاوازە لەگەڵ فەرمانگەکانی ترا بۆیە ئێستا ئێمەش تا. ئاخر ڕادە هەتا تەحەمولمان هەبوو ڕامان گرتووە ئەو مانگرتن و خۆپیشاندان کە پێشتریش کردوومانە ئێستا ئەوانە گەشتووەتە دوا نەفەس لەبەر ئەوە ئێمە ئەزانین کە چارەسەری قەیرانی دارایی بە بڕینی مووچە ناکرێ هەموو هاوڵاتیانیش ئەزانن نەک لێپرسراوەکان کە سەرچاوەی دارایی زۆری تر هەیە بە شێوازی زۆر زۆر شێوازی تر هەیە کە چارەسەری قەیرانی دارایی پێ بکرێت نەک بڕینی مووچە لە فەرمانبەران ئاگادار کران کە هین ببێت. ئێمە چاوەڕێی لایەنی پەیوەندیدارەکەین ئەگەر لە کاتێکی نزیکە ئاوڕ جوابمان نەداتەوە تەعام بەردەوامە بین و ئێمەش غورفەیەکی عەمەلیاتمان دروست کردووە وەکو بۆردی ڕێکخراوەکانی ناوەندی تەندروستی ڕۆژانە لەسەر خەت دەبین و بەردەوام بین لە کۆبوونەوەکانمان. لە ئایندەیەکی نزیکە ئەگەر حکومەت جوابی نەیەینەوە ئەوە بۆ شوێنە هەستیارەکان بڕیار دەدەین. بێزەحمەت پرسیارێکم هەیە لە گەلی کوردستان نازانم کێ وەڵام ئەیاتەوە کارمەندانی تەندروستی لە کاتێکا مانەگرن کە حکومەت ڕایەگەیەنێ پارەی نیە جگە لێوە 16 وەزارەتی تریش هەیە بە هەمان شێوە ئەو کێشەی هەیە ئێوە یەعنی متمانەتان نیە بەوەی کە با بڵێن کاک هاوژین. ڕاست نیە لەوەی کە پارەی هەیە یان نیە پرسیاری یانی ئەمە پرسیاری یەکەمە پرسیاری دووەم ئێوە ئامادەن ئەو بڕە وەربگرن کە ئەم هەفتەیە ڕاگەیەنراوە ئەو بڕە ڕوبعەی کە وەکو با بڵێین منحەیەک نازانم ناوی ئەیان چی پاشەکەوت؟ بەڵێ لە پرسیاری دووەم تۆ وەڵام تێمەوە یەکەم ئێمە هەموو نەقابەکان بەیەکەوە جگە لە سەندیکای کارمەندان ئەو شێوازی کە لیستەی کە ئامادە کراوە ڕەتیەکەینەوە و هەر لە یەکەم ڕۆژەوە ڕەتمان کردۆتەوە بۆیە ئەمە ئامادە نین بەو شێوازە مووچە وەربگرین. بە نسبەت ئەوەی کە ئێمە بڕوامان بە حکومەت هەبێ، نەخێر ئێمە بڕوامان بەوە نییە، ئەکرێ وەکو بەڕێزان وتیان ئەکرێ ڕێگەی تر بگریەتە بەر و ئێمە پێمان وایە کەرتی تەندروستی بۆچی پێشمەرگە هەستیارە و مووچەکانی نابڕێت، لەبەرئەوەی گەر پێشمەرگە بایکۆت کا وڵاتەکە تێکەچێ، ئەی باشە گەر سەحە بایکۆت کا چی ئەگوزەرێ؟ ژیانی خەڵک تێکەچێ. بۆیە ئێمە پێمان وایە لە دوای پێشمەرگە کەرتی تەندروستی هەستیارترین ناوەندە، ڕەنبێ گەر کەرتەکانی تر بوەستێ ژیانی خەڵک نەوەستێ، ئەکرێ لە کاتێکی تر تەعویز بدرێتەوە، بەڵام وەستانی کەرتی تەندروستی هیچی کەمتر نییە لە وەزارەتی پێشمەرگە. بەلێ ئەڤە بەشێک بوو ژ کۆنفرانسا نوچەیێ سەندیکا و ناڤەندێ سەخڵەمیە سلەیمانیە دەربارەی بایکوتکردنا دەوامێ. بەلێ ناجی دەچینە جەم نوچەگانێ ئێن ئار تی هونەر ئەنوەر.